هەڵەیە. 25. The correct noun person. ناوی کەس بۆ وژەی present. بریتیە لە چی؟ present وەتە پێشکەشکردن تۆڵەی پێشکەشکار. present-ە. A. ئاگات لێ بێ؟ لەگەڵ هین لێ تێک نەچێ. B و C. ئەمە هیچ دی هەڵەیە. بەڵام B و C سەیری کە ER وەردەگرێ. ER. ئاگات لێ بێ OR نییە؟ ئەی R-ش نییە. بەڵکو ER-ە. بەچ کۆتێک لە بەریکەم زۆر زۆر ئاسانە هەر بڵێ هەن لێردا پرزنت خۆی وشەکە پرزنت یەکەی تیایە کاتتە پێویستە من بە ئی ئار بیکەم نەک بە ئۆ ئار یاخود ئەی ئار لەم کۆتە تێگەشتن بەڵێ زۆر باش شی داش وذ دیس کۆمپانی یێت